Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala Resulillah ve ala alihi ve sahbihi ve men walah emma ba'd. بەڕێزان خۆشەویستان ئێمە لەم دەرسە دەست بە بابەتێکی نوێ دەکەین لە بڵێن گومانی پێنجەم و تەنانەت گومانی شەشەمیش بڵێن پەیوەندیان بە یەکترەوە هەیە بابەتی متەواتر و ئاحاد. یان ئەوەی کە پەیوەندی بە حوجیەتی خەبەری ئاحادەوە هەیە کە ئەمە بەڕاستی یەکێکە لەو بابەتانەی کە گرنگە و زۆریش قسە لەسەر دەکرێ و دەتوانم بڵێم تەنانەت زۆر کەس لە نێو بڵێن وەکو دەڵێن بینی کەوانە کەسی تەنانەت ملتەزم و کەسی پابەند و ئەوەش ینی هەڵە تێگەشتنەک هەیە لە ڕووی بابەتی ئاحاد و خەبەری ئاحاد و یان زۆر جار دەبینی حەدیث ئەگەر چی صحیحیشە یان بەلکو لەو پەڕی سەحەتدا کودەنگی زانانی لەسەرە کە صحیحیشە گومان دەخرێتە سەرێ بەو بیانووە یان بەوەی کە خۆ لە نەتیجە هەرکوبی ئەمە خەبەری ئاحادە و ئاحادیش ئیفادێ زەنی هەیە و با کومەڵە شت کە ئەمانە هەمووی بەڕاستی دەبی قسە لەسەر بکرێتن و ڕوون بکرێتەوە و بەوردی بڵێن ئەم بابەتە باس بکرێ ئایا خەبەرێ ئاحاد حجەیە یان حجە نیە بەڵگە چییە لەسەر حجیەتی خەبەرێ ئاحاد ئایا مەسەلەن مەرجە خەبەر دەبی متەواتر بی یعنی ئێمە باسی خەبەرەکەین خەبەر بەعام نەقلی خەبەر ئایا مەرجە دەبی متەواتر بی مەرجێ تەواتری تێدا بی کەواتە ئەگەر ئاحاد بی دەبی ڕەت بکرێتەوە ئەوە کۆمەڵە بابەتن بەڕاستی پێویستی بە قسەکردنە لەسەری و بە وردی لە ڕووی زانستیەوە ئێمە قسەی لەسەر بکەین بۆیە گومانی بڵێن پێنجەم لێرە باسی ئەوە دەکە کە سنە لە سونەتی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموودەی متەواتری نییە یان سونەی متەواترمان نییە هەمووی ئاحادە جارە خۆی لە خۆیەوە ئەم بابەتە یعنی ئایا وایە ئەم قسەیە ڕاستە طبعا یعنی لە سنە ئێمە متەواترمان نییە لە ئەساسەوە یان ئەگەر هەشمان بی کەمە مەسەلەن ئەمەش یعنی دوایێ وەڵامی ئەو هەموو پرسیارەش دەدەینەوە کە وەکو گوتشمان تەنانەت ئەگەر نەشبی گریمانە مەسەلەن ئەگەر هەر نەشمان بی سنەی متەواتر هەر نەشمان بی ئایا تەسیری لە پێگەی سنە دەکە یان وەکو گوتمان ئایا مەرجە دەبی متەواتر بی کەواتە ئەگەر متەواتریش نەبی با ئاحادیش بی بەڵام ئەگەر صحیح بی و جێگیر و ثابت بی بۆ ئیلۆی ئێمە دەبی بڵێن دەبی متەواتر بی یعنی ئەوانە هەمووی ئینشاءاللە لە زمنی بڵێن ئەو چەند دەرسەیە کە تایبەتەکەین بە ڕەتدانەوەی ئەم دوو گومانە قسە لەسەر هەموو ئەو بابەتانە دەکەین بەڵام پێش هەموو شتێک ئێمە دەبی بین بە کورتی باسی متەواتر و ئاحاد بکەین لە ڕووی مەفهومی متەواتر چییە لە دین پێناسەی متەواتر چییە حکمی متەواتر چییە ئەوانە زرورن ئەو جا مەسەلەن دێینە سەر بەڵگەی ئەوان، بەڵگەکانی ئەوان، ئایا ئەوان بەڵگەیان چییە کە دەڵێن سوننەی متەواترە یان خەبەری متەواترمان نییە لە ئەساسەوە؟ ئەوجا تەبعەن دێین بە شێوازێکی زانستی ڕەدی ئەم گومانە بدەینەوە. تەبعەن بەڕێزان بەنیسبەت متەواتر و ئاحاد ئەمە تەقسیمەکە لە تەقسیماتی علمی مصطلح کە ئێمە خۆی سێ تەقسیممان هەیە، سێ تەقسیمی سەرەکیمان هەیە. لە زانستی زاراوەی فەرموودە، یەک لە تەقسیماتی ئەم سێ تەقسیمە ئەوەیە کە پێ دەگوترێ اقسام الحدیث باعتبار وصوله الینا یعنی بەشەکانی حەدیث بە چ شێوازە گەشتوتەمە یعنی بەو اعتبارە کە بە چ شێوازە گەشتوتەمە بەشەکانی حەدیث وەکو گوتمان دوو بەشمان هەیە یان متواترە یان ئاحادە وە لە ئاحادیش تەبعەن سێ بەشمان هەیە یان مەشهورە یان عەزیزە یان غەریبە ئەوە تەبعەن لە لای زانایانی فەرموودەناس و زانایانی حەدیث. طبعا متواتر چییە؟ یعنی ئەگە بینە سەر پێناسەی متواتر وەکو زانایان پێناسەیان کردووە کە دەفەرموون چی؟ هو ما رواه جمع غفير یان عدد كثير تحيل العادة یان العقل يحيل على العقل تواطؤهم واتفاقهم على الكذب من اوله الى آخره ويكون مرجعه الى الحس من مشاهد او مسموع. یعنی چی؟ بەڕێزان لێرە بابەتی متەواتر ئەوەیە کە دەڵێ ئەم قسەیە ئەم خەبەرە. بە کۆمەڵ بە کۆمەڵ گوازرایتەوە یان هەندێک لە زانای مەسەلەن دەڵێن ما نقل من جمع إلى جمع یان جمعا عن جمع یان جیلا عن جیل یان أمة عن أمة. وازحە؟ ئەمە متواتر دەڵێ ما رواه عدد كثير. لە هەر طبقەیەک لە طبقاتی سەنەد طبعا ئەمە معلومی جەنابتانە ئێمە سەنەد دابەشەبی بەسەر طبقات. مثلا طبقەی صحابی طبقەی تابعی طبقەی تابع التابعی هەتا دوای. تەنانەت هەندێک لە زانایان ئەم ئەم طبقاتانەشیان کردیتە چی طبقاتی تر. یعنی مەسەلەن ئێستا بۆ نمونە ابن حەجەر عەسقەلانی دەیکەتە 12 طبقە. 12 طبقە. طبقەی سەحابە هەموویان دەکەتە یەک طبقە. ئەگەر چی سەحابەش ئێمە کیباری سەحابەمان هەیە ئەوساتی سەحابەمان هەیە صغاری سەحابەمان هەیە بەڵام ئەو دێت هەمووی دەکەتە یەک طبقە. یعنی لەبەر بڵێن مەقام و پلە و پێگەی سەحابە و لەبەر ئەوەی کە کاریگەری لەسەر حەدیث ناکە سەحابیەکە لە صغار بی لە مامناوەند بی لە کیبار بی ئەو دەکەتە یەک طبقە. بەڵام طبقەی تابعین دەکەتە پێنج طبقە. بەس تابعین دەکەتە پێنج طبقە. ئەوجە طبقاتی تر یعنی هەتا 12 طبقەی باسەکە. کەواتە لێرە ئەمە لە ڕووی دابەشکردنی ڕاویەکان بەسەر سەردەمەکان. ئەمە ئەمە علمەکە ئێستا وەکو علم بڵێن دەخویندرێ علمی طبقات علمی بڵێن یان الكنى والأنساب والألقاب ئەمە کۆمەڵە علومن. لە ضمنی ئەو علومانە علمی طبقاتە. بۆیە لێرە دەڵێن حەدیث متواتر ئەو حەدیثەیە کە ڕێژەیەکی زۆر لە ڕاویەکان ئەم حەدیثەیان ڕیوایەت کردووە لە بوو چێ لە بوو طبقەی دوای خۆی لە بوو جیلی دوای خۆی ئەوانی تریش لە دوای خۆی. یعنی مەسەلەن ژمارەیەکی زۆر لە سەحابە حەدیثێک ڕیوایەت بکەن لە پێغەمبەر صلی الله علیه و سلم دوای ئەوە ژمارەیەکی زۆر لە تابعی لە تابعین ئەم حەدیثە هەمان ئەم حەدیثە ڕیوایەت بکەن لەو ژمارە زۆرەی سەحابە. ژمارەیەکی تر هەر هەمان زۆرە لە تابع تابعین لە تابعین و هەتا دوای هەتا ئەخیر. لە هەموو طبقاتی سەنەد چییە؟ ژمارەکە زۆر بی. بۆیە دەڵێ مەرجەکانی متواتر چییە؟ یەکەم مەرج دەڵێ چی؟ دەڵێ أن أن يرويه عدد كثير. ئەمە یەکەم مەرجە. دووەم مەرج چییە؟ أن توجد الكثرة في جميع طبقات السند. یعنی یعنی دەبی ئەم ڕێژە زۆرە لە هەموو طبقات سەنەد وجودی هەبی. کەواتە یعنی چی؟ یعنی ئەگەر حەدیسێکمان هەبی لە با بڵێن هەفت طبقەیە. باشە لە شەش طبقە ژمارەکە زۆر بی بەس لە طبقەیەک دوو کەس ڕیوایەتی کردبی سێ کەس ڕیوایەتی کردبی یان یەک کەس ڕیوایەتی کردبی ئەو حەدیسە ئاحادە متواتر نییە. با لە طبقاتی تر هەمووی چ بن؟ ڕێژەیەکی زۆریشیان ڕیوایەت کرد. کەواتە أن توجد الكثرة في جميع طبقات السند. ئەوجا دەڵێ چی؟ أن يحيل على العقل یان تحيل العادة تواطؤ واتفاق هؤلاء على الكذب. یعنی چی؟ ئەمە لێرە مەبەستی پێ ئەوەیە کە ڕێژەکە ئەوەندە زۆر بی کە مستحیل بی یعنی عقل بڕوا بەوە بکە یان عادەتەن مستحیل بی ئەم ڕێژە زۆرەیە اتفاق بکەن لەسەر درو. وازحە؟ کەواتە هێ ئەمە ئەمە یعنی چی؟ ئەمەش مەرجەکە. یعنی ڕێژەکە دیاری نەکراوە. بەڵێ اختلاف هەیە لە نێوان زانایان. هەندێکیان دیاریان کردووە گوتیان نابی لە چوار کەمتر بی هەندێک گوتیان پێنج شەش هەشت 10 20 سەد 200 هەتا سێ سەدیش ڕۆیشتینە. خلافەکی زۆر دوور و درێژێ. بەڵام ڕأی راجح ئەوەیە کە لا يشترط للتواتر عدد معين. مەرج نییە عددێکی دیاری کراو. یعنی ئەدی ئەدی چۆن جیا بکەینەوە زۆری لەگەڵ کەمی؟ یعنی چۆن بزانین ڕێژەکە بەچی؟ بەوە وەکو گوتمان ئەو قەیدەیان داناوە بحيث يحيل على العقل تواطئ واتفاق هؤلاء على الكذب. هەر کاتێک کە ئەم ڕێژەیە ئەو قەناعەتەی دروست کرد لە بوو زانایان کە مستحیلە ئەوانە کۆدەنگ بن لەسەر درو یان لەسەر شتە کە هەڵەبی یان ئەگەر دڵنیانە بن ئەم حەدیسە ڕیوایەت ناکەن ئەو کاتە ئەمە متەواترە. ئەمە چیە؟ متەواترە. بۆیە بەڕێزان حکمی متەواتری چییە؟ حکمی متەواتر وەکو زانایان دەفەرموون يفيد العلم اليقيني القطعي الضروري بحيث يضطر الإنسان إلى التصديق به تصديقا جازما. يعني چی؟ دەڵێ حکمی یەقینیە قەطعیە. یعنی چی؟ یعنی سەد لە سەدە. ئاگادار بە. Tewatir hukmî çi ye? 100%. Yani eger bû be 99% eme mutewatir niye. Wazih e? Heta delê çi? Delê kemen yuşahidul emre bi nefsî. Yani wekû ştek tu be çavê xwe bibînî. Herê mîsqale zerreyê gumanê lê debî? He? Êşte tu be çavê xwe dembînî min wa beramber tu qise dekim. Tu mîsqale zerreyê gumanê heye ke min êste wücudum heye lêre wa qise dekim bû te? Mîsqale zerreyê gumanê niye. 100% niye 100%. بۆ چونکە تو بە چاوی خۆ دەمبینی. بۆیە دەڵێ کەمەن یشاهد الامر بنفسه یعنی ئەم ڕێژە زۆرەیە لە طبقاتی سەنەد هەمووان لە یەکتر یان وەرگرتووە نەقلیان کردووە ئەمە یەقینە دڵنیابوونەوەیە حتى دەڵێ الضروري يعني العلم اليقيني الضروري ضروري يعني چی دەڵێ بحيث يضطر الإنسان إلى التصديق به تصديقا جازما يعني تو مجبوری تو ناچاری بڕوا بکەیت هیچ مەجالی ئەوەی هیچ گومانی تێدا نییە مسقال زەڕەیەکیش تو مەجبوری بڕوا بەوە بکەی بۆ چونکە وەکو گوتمان ئەوە وەکو ئەوەی کە تو شتێک بە چاوی خۆت ببینی کەواتە سەد لە سەدە یعنی ئێستا بۆ نمونە با بڵێن قورآانی پیروز قورآانی پیروز لە ڕووی ثبوتەوە لە ڕووی ورودەوە وەکو زانایان دەفەرموون چییە؟ قطعی الثبوت والورود وانە؟ و هەر لەبەرەوەش ئێمە قورآن پێویستیمان بە سەنەت هەیە؟ قورآن پێویستیمان بە سەنەت هەیە؟ نا بۆ پێویستیمان بە سەنەت نییە آخر بابەتەکە بابەتی تەواترە پێویستیمان بە سەنەت نییە لەبەر چی لەبەرەوە قورآن دەڵێ نقل جیلا عن جیل امە عن امە جمعا عن جمع قورئانی پیروز کاتی کە دابەزی سەحابەکان دەهاتن لە پێغەمبەر صلی الله علیه و سلم وەریان دەگرت دوایە لەبەریان دەکرد ئیشیان پێ دەکرد دەهاتن ئایەتی تریان وەردەگرت دوای ئەوە جیلی سەحابە قورئانی پیروزیان گواستەوە لە بوو جیلی تابعین جیلی تابعین لە بوو تابع تابعین هەتا دو هەتا ئێستا لەبەرەوە پێویستیمان بە سەنەت نییە ئێمە کاتی کە ئاەتێک دەمانەوێت لە قورئانی پیروز استشهادی پێ بکەین ئەوەندە کیفایەتە بڵێن ئەم ئاەتە لە فلان سوورەتە ژمارە ئاەتەکە ئەوەندەیە و دەبی یەقینمان هەبی لەوەی کە لە ڕووی ثبوتەوە ئەمە قەتعی هەر کەسەک مثقالە زەڕەیەک گومانی هەبی لە ثبوتی ئاەتەکە ئەمە لە ئیسلام دەرەچی لەبەر چی لەبەرەوە کوی گوتمان حکمی یەقینیە حکمی یەقینیە قطعی الثبوت والورود بەڵێ لە ڕووی دەلالەوە هەمووی قەطعی نییە ئێمە هەمانە ظنی و دەلالە هەمانە قطعی و دەلالە محکەممان هەیە متشابهمان هەیە بەڵام لە ڕووی ثبوتەوە نە کەواتە یەکێک لە جیاوازیەکانی قورآانی پیروز لەگەل سوننەت پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوەیە لە ڕووی ثبوتەوە ئەوە هەمووی متواترە بەڵام سوننەت پێغەمبەر صلی الله علیه و سلم نەخێر زۆربەی ئاحادە بەلکو متواتری هەیە بەڵام کەمە و بە تایبەتی ئێمە ئەگەر باسی متواتری لەفزی بکەین کە لە دوایش دێینە سەر متواتری معنەویمان زۆرە بەڵام متواتری لەفزی زۆر کەمە یان ئەگەر هەر نەشبی ئاساییە بەڵام لە قورآانی پیروز وەکو گوتمان باچی گەیشتووە بە متواتر گەیشتووە هەر لەبەرەوە پێویستیمان بە سەنەت نییە پێویستیمان بە بەحس و بە لێکۆڵینەوە و بەوە نییە لەبەرەوە گوتمان حکومی یەقینیە کەواتە ئەمە پێناسەی چییە پێناسەی متەواترە بەڵام هەر کاتێک لەوە نزمتر بوو ئەوە ئاحادە بەڵام ئاحاد وەکو گوتم نەوەتون و ئاحادە یعنی با مەسەلەن سەت نەبی یعنی باشە بۆی لێرە پرسیارەکە لێرە ئەوەیە یعنی ئایا خەبەر هەر خەبەرەکە ئێمە تو باسی حەدیث مەکە ئێمە ڕوژانە مامەلە لەگەر ئەخبارەکە وانە هەرێ باشە هەموومان ئێمە بە چ شێوازێک مامەلە لەگەل ئەخبارەکەین؟ ئایا بە تەواتر مامەلە لەگەل ئەخبارەکەین یان بە ئاحاد؟ هەر خەبەرێک ئەگەر بەلای کەمەوە دە کەس 20 کەس بۆمان بژێرتەوە ئەو جا بڕوای پێ دەکەین یان نەوەڵە جار وایە خەبەرێک یەک کەس دەجێرتەوە ئێمە بڕوای پێ دەکەین بەڵام لە کاتێکی تر خەبەری ترمان هەیە لەوانەیە 20 کەس سی کەسیش دەجێرتەوە بەڵام تو بڕوای پێ ناکەی کەواتە بابەتەکە پەیوەندی بە بە ڕێژەکەوە نییە پەیوەندی بە صفاتی مخبیرەوە هەیە ئەمە گرنگە صفاتی مخبیر گرنگە ئەویش کە لێرە زانایان زۆر گرنگیان پێداوە کە باسی عدالەت و زەبتی ڕاوی ئەوە نەدەکەن کە مەرجی تونند و تۆڵیان داناوە بۆ ئەو ڕاویەی کە. دەبی ئەم حەدیسە ڕیوایەت بکە دەبێ ئەو مەرجانەی تێدا بی وەیلا ڕیوایەتەکەی مەردوودە. گرنگ نییە ئەم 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 بڵێن چەند کەس ئەم حەدیسەی ڕیوایەت کردووە یعنی گرنگ وایە ئەو کەسانە چێن ئەمە گرنگە و ئەمە شتێکی مسلمە ها ئەمە لەوانە دەپرسین لەو کەسانە دەپرسین کە گومانیان هەیە لە چی لە خەبەری ئاحاد یان لە حجیەتی خەبەری ئاحاد لەوانە دەپرسین دەڵێن هەرێ زەحمە نەبی ئێوە ڕوژانە مامەڵە لەگەل ئەخبارەکەین بەچی بە متواتر یان بە ئاحاد من هەموو جار بۆیە دەڵێم دەڵێم والله ئەو کەسە ئەگەر بڵێ خەبەر ئیلا دەبی متواتر بی من خەبەر قبول ناکەم ئیلا متواتر بی پێ دەڵێم دەڵێم شەرت بی ئەگەر تو لە ژیانی ڕوژانەی خۆت مامەڵە لەگەل ئەخبار بکەی بە متواتر من دێمە سە مەزهەبێکی تو بەڵام وانە هەر لە خۆی بپرسە یانی مەسەلەن من زۆر جار نمونە دەینمەوە مەسەلەن بۆ نمونە ئەو کەسەی کە ئەو قسانە دەکرد دەڵێ خەبەری ئاحاد حجە نییە و هەموو خەبەرێک دەبی مەرجی تەواتری تێدا بووی هەتا نەگەتە 5 و 10 و زیاتر من هەر بڕوا ناکەم وازحە ئەگەر ئەو قسەیە بکە یعنی مەسەلەن جار وهەیە بوو نمونە ئەو کەسە ڕۆژە ئەوە دانیشتووە لە ماڵی خۆی بە ئیسراحات هیچ مشکلەی نییە لە ناکاو یەکێک دێت خەبەرێکی بۆی دەینی بۆ نمونە دەڵێ ڕاکە کوڕت سەیارەی لێدا خۆی مەفروزەوە ئەو چ بکە مەفروزەوە هیچ خۆی تێک نەدا عارف نەشجوڵێ بڵێ چی تو یەک کەسی من بڕوات پێ ناکەم بڕۆ شاهدم بۆ بینە بڕۆ هەفتەش کەسی تریش با بێن پێم بڵێن ئەو جا من قەناعەتەکەم ئەو جا من هەردەستم بزانم وایە یان ئەو جا دەچم بە شوێنی ئایا وا دەکەن؟ ها؟ یان ئەسڵەن بە پێخواسی غار دەدە هەر دەستی تەماشای ئەو کەسەش ناکە ئەو کەسە هەرێ فاسقە هەرێ دروزنە خۆی مەفروزەوە کابرا ئەگەر چێ دەڵێ ڕاست دەکەوە نییە بەڵام ئەو ئەسڵان ئەوەش ناکە غار دەدە دەچیت بزانانی بزانانی وایە یان نە کەواتە تو مامەلەت لەگەل خەبەرت کرد بە متواتر یان بە ئاحاد ئەسڵەن نەک بەس بە ئاحادەکی نەناسراویش کە ئەمە خۆ ئەمە ناڵێن هەموو ئاحادێک صحیحە خۆ ئەمە ناڵێن هەموو حەدیسێک لە هەر ڕاویەک مەقبولە دەبی چ بی؟ دەبی ئەو کەسە کومەڵە ئەو مەرج و شروط و زەوابتی تێدا بی کە زانان دانا ئەو جای مە ڕیواتەکەی قبولەکەین بەڵام ئەمە هەر لە خودی خۆشیان بپرسە خودی خۆشیان بپرسە بڵێ هەرێ خەبەرە کە ئەگەر ڕێژەی با بڵێن سەرچاوی خەبەرەکە زیاد بوو ئەتوو بەوە قەناعەتت دروستە بی بەوە دڵنیاییت پیا دەبی بە ڕێژەکە یان بە خودی سەرچاوی خەبەر هەر لە خودی ئەو کەسانە بپرسە حتمما دەڵێ چی دەڵێ ناوەڵە بە میزداقیەتی سەرچاوی خەبەرەکە قەناعەتەکەم یان قەناعەت ناکەم وایە یان نا؟ ئێمە ڕوژانە جێ لە ئەخبار ڕەگرین جار وایە خەبەرەک تو لە کەناڵەک بە مانشێتەکی گەورە ها لە کەناڵێک مەسەلەن نووسراوە سبەینێ موچە دەدرێ وانێ ئەتوو کەناڵەکان دەگۆڕی 20 کەناڵ دەگۆڕی دەبینی هەمووان منافسەیە باشە دێ ئەتەرنێت سەدان سایت و ئەوەی ئیزاعە و چوزانم هەمووی قیامەتە باسەکەن ئەوەنە بەڵام میسقالە زەڕەیەک قەناعەتت بۆ دروستە و دەشزانی درووە و قسەکەی توش ڕاست دەرەچی وە نییە؟ لەبەرەوە هەموو مانگەک ئەو فرێمەمان پێ دەکەن ڕاستەیانە ئێ باشە هەرێ بوو خێر بوو ئەرێ تو بوو قەناعەتت نەکرد ئێ بوو بوو بە متەواتر بوو بە سەد سەرچاوی خەبەر بۆ لەبەرەوە چونکە ئەو سەد سەرچاوی خەبەرە هەمووی مزداقیەتی خۆی لەدەست داوە ئەوەندە دروان کردێت و بڕوات بە ڕاستیەکانیش ناکەن بەڵام جار وایە یەک کەس قسەیەکت بۆ دەگێڕنەوە یەک کەس یەک سەرچاوە ئەسڵەن ئەتوو یەکسەر قەناعەتەکەی و بڕوا دەکەی و پێویستی بەوە ناکەی بچی بشپرسی لە کەسیت کەواتە لێرە ڕێژەکە چ اعتیبارێکی هەبوو هیچ اعتیبارێکی هەبوو هیچ اعتیبارێکی نەبوو بۆیە بەڕێزان ئەمە دەخوێنین دوای دێتن یانی لە داهاتوو بڵێن لە بەتایبەتی لە گومانەکەی دواتر کە گوتمان ئەوانە پەیوەندیان بە یەکترەوە هەیە حجیەتی خەبەری ئاحاد کە ئەسڵەن ئێمە دەیان بەڵگەمان هەیە دەیان بەڵگەمان هەیە لە قورئانی پیروز لە فەرموودەی پێغەمبەر صلی الله علیه و سلم لە ئیجماعی زانایان بەڵگەی عەقلی بەڵگەی مێژوویی لەسەر حجیەتی خەبەری ئاحاد. بەڵام هیچ بەڵگەیەکمان نییە لەسەر ئەوە کە دەبی خەبەر متواتر بی هەتا مەقبول بی، بەلکو بە پێچەوانەوە لە قورئانی پیروز دەیان ئایەتمان هەیە کە باسی ڕێژە دەکە، باسی کثرە دەکە کە حەق لەگەل کثرە نییە، وأکثرهم للحق کارهون وإن تطع أکثر من فی الأرض یضلوک عن سبیل الله. کەواتە نا مەرج نییە ئیللۆی وەڵا ئەگەر وایە کاکە ئەگەر وایە ئەگەر حەق لەگەل زۆرینەیە ئێستاش با بڵێن ڕێژەی مسلمانان کەمینەن ئێمە ئێستا دەڵێن ڕێژەی مسلمانان گەشتوتە دو ملیار لە کوی چەند لە کوی هەشت ملیار ئێمە هەر نەبووینە نیوەشیش کەواتە ئەمە دەبی واز لە دینەکەشمان بینین لەبەرەوە چونکە زۆرینە لەسەر ئاینەی پیرۆزی ئیسلام نییە. یانی ئایا ئەمە پێوەرە کە تو تەنیا بڵێن ڕێژە بکەیە پێوەر؟ بەڵێ هەندێک جار ڕێژە قوتی دەدەتە خەبەرەکە بەڵام نەک هەموو ڕێژەیەک یعنی ئێمە ئەگەر حەدیسێک یەک کەسی ثقە بجێرتەوە وەکو ئەوە نییە کە سێ کەسی ثقە بجێرتەوە حتا بۆیش ئێمە لە ئاحاد کە دەڵێن مەشهورمان هەیە ئەوجا عەزیز ئەوجا غەریب مەشهور بەلای کەمەوە سێ کەسە ئەوجا عەزیزە ئەوجا غەریبە بەڵام مەسەلەن ئەو طبعا مەشهور بەرزتر ئەگە بێت و صحیح بی ها ئێمە ئەگە سێ حەدیسمان هەبی یەک مەشهور بی یەک عەزیز بی یەک غەریب بی مەشهورەکە لە هەمووی بەهێزترە ئەوجا عەزیز ئەوجا غەریب ئەگەر بە مەرجەک سێ حەدیسە صحیح بی بەڵام حەدیسەکمان هەیە مەشهورە بەس ضعیفە حەدیسەکی ترمان هەیە غەریبە یەک کەس ڕیوایەت کرد بەس صحیحە ئەو کاتە چیهانیان پێشترە غەریبەکە پێشتر با ئەوی دی سێ کەسیش بن ئێ بەڵام سێ کەسەکە کاکە خەلەل لە عەدالەتیان هەیە یان لە زەبتیان دا هەیە کەواتە حەدیسەکە مەردوودە با مەشهوریش بی با طرقی زیاد بی با ڕیوایەتی زۆر بی کەواتە مەرج نییە هەموو جار چییە هەموو جار بە ڕێژە نییە بۆیە هەندێک شت ئەو شتانەی کە ئێستا من باسی لێوە دەکەم ئەوانە شتی مسلماتی عقلین یعنی کەس وەکو دەڵێن بەڵگەنەویستە ئەو کەسانەی کە ئەو بیر و بچوونەشیان هەیە کە تۆ ئەو قسانە بوو دەکەی حتمما ئەوەش هاوڕا و هاودەنگە لەگەل تو برا ئەو شتی شتی بەڵگەنەویستن وەکو گوتم شتی مسلماتن شتی بەدیهیاتن شتی مسلماتی عقلین هەموو شتەک بە ئەوە نابی بە ڕێژە گرنگ وایە بڵێن چ بی کەسەکە بۆیە زانایان نەهاتوونە دیاریان کردبی مەسەل هەر حەدیسەک ئەوەندە کەسە ڕیوایەت بکە کەواتە مەقبولە ئەگەر کەمتر بوو کەواتە زەعیفە نە هاتوونە مەرجیان داناوە بۆ مخبیرەکە بۆ محەدیثەکە بۆ ڕاویەکە کۆ مەرجی زۆریان داناوە بۆ ئەوە هەر کاتێک ئەو مەرجانەی تێدا بوو ئەوجا ڕیوایەتەکەی قبولە ئەگەر نە ڕیوایەتەکەی مەردوودە با حەزەکەی چێژ بی. بەڵام خەبەری ئاحاد گوتمان ئەوەیە کە مەرجی تەواتری تێدا نەبی گوتمان ئەو چار مەرجی متەواتر تێدا نەبی وجا یەکێک بی یان دوو بی یان زیاتر بی دێنە سەر بەڵگەکانیان کە ئەوان دەڵێن ئەسڵەن متەواترمان نییە لە سنە یەکەم طبعا بەڕێزان مەرجەکانیان یان بڵێن بەڵگەکانیان زیاتر بەڵگەی عقلین حەتا بۆیە ئێمەش کاتی کە ڕەدی ئەو بەڵگانە دەدەینەوە زیاتر لە ڕووی عەقلیەوە دەبی بۆیان بسەلمێنین دەبی ڕەدی بەڵگەکانیان بدەینەوە یعنی بەڵگەی عەقلین بۆ نمونە یەکەم دەڵێ چی دەڵێ اختلاف الناس في الأمزجة والطباع والآراء والأغراض وقصد الصدق والكذب يحول دون اتفاقهم على الإخبار بشيء ما دەڵێ چی طبعا ئەدی ئێمە نەما گوت ئێستا گوتمان متواتر چییە ما رواه عدد كثير وانە دەلێ ئەو ئەو دەلێ چی؟ دەلێ ئەسڵەن ئەو ئەوە مومکین نییە تەحقیق ببی یعنی کەئەنەما ئەو پێناسەیە مومکین نییە تەحقیق بی بوو دەلێ چونکە خەلک بەعام خەلک بەعام بیروڕای جیاوازیان هەیە یعنی کابرا طبعی جیاوازە مەزاجی جیاوازە بیرکردنەوەی جیاوازە یعنی دەلێ بۆیە ئەم ئەم جیاوازی بیروڕا و طبع و مەزاج و ئەوانە دەبیتە ڕێگر بەرامبەر ئەوەی کە موستەحیلە کومەڵە خەلکەکی زۆر با بڵێن ڕێک بکەون لەسەر نەقلکردنی خەبەرەکی دیاری کراو وازحە طبعا ئەمە دێنە سەر ڕەدەکەی کە ئەم قسەیە وایە ئایا هەر لە ڕووی عقلیەوە ها ڕەدی دەدەینەوە ئەمە بەڵگەی یەکەم. دووەم دەڵێ، لو سلمنا وقوع الاتفاق فما العدد الذي يجب أن يتفق ليتحقق التواتر. دەڵێ ئەگەر گریمانە. دەڵێ اتفاق نییە ممکن نییە ڕووی نادا چونکە لە خاڵی یەکەم باسی کرد بەڵام دەرێ ئەگەر گریمانە گوتمان کاکە اتفاقیش ڕوویدا هەرێ باشە ڕێژەکە چەندە خۆ ئێوە لە متواتر ڕێژەتان دیاری نەکردووە گوتتان ما رواه عدد كثير ڕێژەکە چەندە یعنی طبعا ئەمە باسمان کرد یعنی گوتمان اختلاف هەیە لە نێوان زانایان بەڵێ هەندێکیان دیاریان کردووە بەڵام ڕای ڕاجح ئەوەیە کە پێویست ناکات تو ڕێژە دیاری بکەیت ئەدی چۆن جیا بکەیەوە گوتمان ئەو قەیدەی کە دانا و مەرجی سێیەم کە دەڵێ بحيث يحيل على العقل تواطؤ واتفاق هؤلاء على الكذب ئەمە جیا دەکەتەوە قلیل لەگەل کثیر کەمی لەگەل زۆری جیا دەکەتەوە یعنی چۆن یعنی مثلا مثلا حەدیسەکمان هەیە طبعا لە سێ بڵێن سێ ئەمە ئاحادە حەزەکەی ئەو سێە ئەئیمە و حفاظ و متقنین و هەر چیش بن بەڵام لە سەرەوەی سێ مەسەلەن چوار کەس مەسەلەن حەدیسەکمان هەیە لە هەموو طبقات سەنەد لە چوار کەس کەمتر نییە یعنی چوار فما فوق لێرە ئەم چوار کەسە ئەم چوار خودی ئەم چوار کەسە زانایان دێن دیڕاسەی کەسایەتی یەک بە یەکی ئەم چوارە دەکەن ئەگەر ئەم چوارە قەناعەت بە زانایانی کردبی ئەم چا کە مستحیلە ئەم چوارە پێکەوە ڕێک کەوتبن لەسەر درو یان لەسەر یان با بڵێن ئەگەر دڵنیانە من حەدیسەکە ڕیوایەت ناکەن هەتا دوای ها ئەو کاتە ئەم حەدیسە متەواترە با چواریش بن بەڵام حەدیسەکی ترمان هەیە حەفت کەسە با بڵێن حەفت کەسە کەمیەکە حەفتە زیاتریشە حەفتە بەڵام ئەم حەفت کەسە لە ڕووی کەسایەتی یەک بە یەکی ئەم حەفت کەسە ئەم قەناعەتای دروست نەکرد لە بوو زانایان کە مستحیل بی ئەم حەفت کەسە چ بن ڕێک کەوتبن لەسەر درو یان لەسەر هەڵە کەواتە جار وا هەیە ڕێژەکە زیاتریشە بەڵام خەبەرەکە چییە ئاحادە جاریش وا هەیە ڕێژەکە لەوەش کەمترە بەس خەبەرەکە متەواترە پەیوەندی بە خودی کەسەکانەوە هەیە خودی کەسەکانەوە هەیە بۆیە پێویستی بە تهدید ناکە پێویستی بە دیاریکردنی ئەوە ناکە بڵێن وەکو گوتمان بەڵێ هەیە گوتیتی نابی لە چوار کەمتر بی تەمان هەرێکی بەڵێن قیاسی کردووە بۆ نمونە ئەوەی گوتیتی لە چوار کەمتر نەبی قیاسا على شهود الزنا ئێ بەڵام ئەوانە دوو بابەتی جیاوازن یعنی تو بوو ڕەبتی دەکەی بۆ هەیە گوتیتی پێنج قیاسە هەیە شەش قیاسە نازم هەریک وەکو گوتم اختلافەکی دوور و درێژ هەیە هەتا گەیاندیتە سێ سەدیش ئەمانە قسەن یعنی بەبێ ئەوە بڵێن بەڵگە بەڵام ڕەئی ڕاجح ئەوەیە نا پێویست ناکە ڕێژەیەکی دیاری کراوە هەر ئەسڵەن پێویستی بەوە نییە مادەم وەکو گوتمان بەس مهم لە سێ زیاتر بی لە سێ دەبی زیاتر بی ئیتر چواریش جار وا هەیە متەواترە بەڵام جاریش وا هەیە والله هەتا هەشتیشی هەر متەواتر نییە بەپێی خودی ئەم کەسانە خاڵێکی تر با بڵێن یان بەڵگەیەکی تر یە ئەوان دەڵێ كما أن كل فرد يجوز عليه الكذب بتقدير انفراده كما يجوز عليه الصدق فلو امتنع عليه الكذب حالة الاجتماع مع غيره لانقلب الجائز ممتنعا وهذا محال. ئه هەمووی بەڵگەی فەلسەفی و مەنتقی و عەقلیە. دەڵێ چی؟ دەڵێ هەرێ باشە ئێوە ناڵێن دەبێ ڕیژەکە زۆر بی؟ با دەڵێن با ڕێژەکە زۆر دەڵێ باشە ئەم ڕێژە زۆرە گری با بڵێن دە کەسن با بڵێن دە کەسن هەرێ ئەم دە کەسە ئەگەر تو یەک بە یەک مامەڵەیان لەگەل بکە یەک بە یەک هەر یەک لەوانە ئایا معڕزە ئەو کەسە بۆ ئەوەی کە هەڵە بکە بۆ ئەوەی کە ڕاست بڵێ بۆ ئەوەی کە درو بکە هەر یەک بەڵێ هەر یەک لەوانە بە تەنیا ئەگەر تو مامەڵەی لەگەڵ بکەی بەڵێ معڕزە بۆ ئێ دەڵێ باشە ئەدی بچی حکومەکەی خۆت دەگۆڕی ئەگەر بە کۆی گشتی مامەڵە لەگەڵ هەر دەیان بکەیت پێ بە یەک جار دەبی هەمان دەبی دەبی ئەو احتیمالی کەذیب و سدقەکە هەر وەکو خۆی بمینی چونکە ئەگەر نە ئەو وەختی شتی بڵێن جائز دەبیتە ممتنع شتی ممتنع دەبیتە جائز ئەمە وەکو گوتم هەیە لە ڕووی مەنتقی و فەلسەفیەوە بەڵام ئایا وایە ئایا وایە مەسەلەن یعنی ئەگەر ئێستا بۆ نمونە کەسێک بە با بڵێن بە تەنیا کاتی کە تو کەسێک بە تەنیا مامەڵە لەگەل دەکەی وەکو ئەوەیە کە بوون بە دەکەس لە هەموو ڕوویەکەوە حتمما مامەلەکە دەگۆردرێ وانە یەعنی مەسەلەن بۆ نمونە دەڵێ عایلەیەک خێزانێک عایلەیەک 12 نەفرن 12 نەفرن عایلەیەکی هندی بڵێ عایلەیەکی ڕێک و چاک و دیندار و ئەهلی خوان بەڵام یەکێکیان تێدا کوڕێکیان هەیە ئەو خێزانە ئەو عایلە دەڵێ لەو عایلەیە نییە کەسێکی منحرف خراپ بێدین مثلا مجرم الى آخره. Eger yekek lê dipirsî bilê herê ew aîleye çon e? Etû dewî bilê çi? Dewî bilê xirab e. Ew kate ne etû tefsîlî pê didê. Derê hindî bilê aîleyekî çak in, baş in ewane belam bedaxewe kurekî heye zor xirab e. Ewe ye hukme rasteke. Neke tu bey leber ew xirabeke tu bey aîlekey hemûyî zarbî sofir kî. Taban nûmunê tirî ji dayîn newe le katê reddanewî. Çarem delê ennehu lew caze en tuxbira cemaatun bima yufidul ilme لجاز أن تخبر أخرى بنقيض خبر الأول الأولى فيلزم التناقض في الخبر الواحد. دەلێ باشە ئێوە ناڵێن أن يرويه عدد كثير یان دەبی خەلکەکی زۆر ڕیوایەت بکە دەڵێن باوە ئێ دەڵێ باشە حەدیسەکمان هەیە بە متەواتر هاتووە خەلکێکی زۆر ئەم حەدیسە ڕیواتیان کردووە لەسەر بابەتێکی دیاری کراوە ئێ ئەدی ئەگەر حەدیسەکی ترمان هەبی عەینەن ئەویش متەواترە و خەلکێکی زۆر ڕیواتیان کردووە بەڵام حەدیسی دووەم پێچەوانەی حەدیسی یەکەمە بڵێن متناقضە كلا یا ئەو کاتە چۆن دەبی بڵێ متواتر يفيد العلم اليقيني والقطعي و ئەوەی کە ئێمە باسمان کرد دەڵێ ئایا ممکنە دەڵێ ئایا ممکن نییە ئەدی ممکن نییە مەسەلەن کۆمەڵە خەڵکێکی تری زۆر خەبەرێکی عەکسی خەبەری یەکەم بینن ئێ ئەو کاتە تو چ دەکەی بەڵام طبعا ئەمە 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 ڕەدەکە ئەوەیە طبعا دەینە سەر کە ممکن نییە ئەم شتە ممکن نییە یان متواتر نییە گە متواتر بوو ممکن نییە ئەبەدەن هەر لە ڕووی عقلیەوە ها قسە لەسەرەکەین دوای هەر لە ڕووی عەقلیەوە ئەبەدەن مومکین نییە کە حەدیسەکی تری معارضی ئەم حەدیسە بێتن و ئەویش متواتر بیت. عەقلەن ها مومکین نییە ئەوە مەحالە. دەینە سەر تەبعا. پێنجەم بەڵگەی پێنجەم دەڵێ لو كان المتوا المتواتر مفيدا للعلم لأفاد خبر اليهود وبعض النصارى العلم بقتل عيسى عليه السلام وصلبه فإذا أنكر المسلمون هذا الخبر وقد وصل إلى أعلى درجات التواتر فأي خبر بعده يمكن الاعتماد عليه. یعنی سبحان دەڵێ ئەگەر متواتر ئەوە بی ئیفادەی علم بدە وەکو ئێوە دەڵێن حکمی یەقینیە و ئەوەیە ئەسلەن دەڵێ خەبەری سەلبکردنی عیسا عەلەیهی سەلام ئەوە گەیشتبوو ئەو پەڕی پلەی متواتر یعنی خەڵکێکی زۆر ئەم خەبەرەیان ڕیوایەت کردبوو کەچی ئەسڵەن ئێمەی موسڵمان دەڵێن ئەمە ئەسڵ و ئەساسی بووی نییە و قورئان ئیسباتەکە و ئەوەی کە سەلب کراوە هەر بڵێن مەسیح نەبوو عەلەیهی سەلام ولکن شبه لهم مەسیح عەلەیهی سەلام خوای گەورە بەرزی کردەوە ئاسمان و ئەوە عەقیدەی ئینسانی موسڵمانە عەقیدەی موسڵمانان ئەوەیە کەواتە دەڵێ ئەسڵەن ئەم خەبەرە خەبەرێکی متەواترە کەچی موسڵمانان ڕەدی ئەم خەبەرە دەکەن وە بە قورئانیش ئەمە باس کراوە ئایەت دابەزیوە کەواتە ئەمە چۆن پشت ببەستین بە خەبەری متەواتر خەبەرێ وا متەواترمان هەیە قورئان دەڵێ ئەمە ڕاست نییە و درووە کەواتە ئەگەر وایگە متەواتریش ئایا وایە جارێک دوای دێینە سەر ئەم خەبەری سەڵبی عیسا عەلەیهی سەلام ئایا ئەمە متەواترە هەر دێین سەر قسەی خۆیان هەر قسەی مەسیحیەکان و فرقەکانیان باسەکەین وەکو دەڵێن وشهد شاهد من اهلها کە ئەسڵەن زۆربەی فرقەکانی نەسارا ئەم خەبەرە بە درو باسەکەن دەڵێن ئەمە قسەتەکە و درووە نەک نەک ئاحادیش نییە نەک متە متەواتر ئاحادیش نییە هەر بڵێن ئەگە ئاحادیش بیت بڵێن مەکذوبە درووە کەواتە ئەتوو ئەم قسەیەت لە چێ بوو؟ وەڵا ئەم خەبەرە متەواترە و جا ئەگەر متەواتریشە و موسڵمانان ڕەتیان کردەوە کەواتە ئەمە ئەگەر خەبەر متەواتریش بی کەواتە ئەو کاتە ئەگەر سوننە متەواتریش بێ هەر هەر حجە نییە یعنی هەندێک شتەیە بەڕاستی وەکو دەڵێن جێ پێکەنینە خاڵی شەشەم دەڵێ على فرض وجود التواتر في السنة فإنه من الندرة بمكان إذ لا يزيد عدد إذ لا يزيد عن 17 حديثا بل لم يذكر له العلماء إلا مثالا واحدا وهو قوله صلى الله عليه وسلم من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار فأين ذلك من ملايين الأحاديث الواردة في السنة مما يؤكد على أن السنة كلها أحاديث آحاد دەڵێ ئەگەر گریمانە متواتر هەیە لە سوننە ئەسڵەن ئەگەر هەشبی زانایان 17 حەدیسەکیان هیناوە طبعا ئەمە قسەی خۆیانە. کە 17 حەدیسێکیان هیناوە ئەگەر واش بی فەرزەن ئەسڵەن زۆر جار کە بە نمونەش دەینەوە تەنیا حەدیسێک بە نمونە دەینەوە ئەو حەدیسەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ من کذب علی متعمدا فلیتبوأ مقعده من النار هەر کەسێک بە ئەنقەست درو بە زار منەوە بکە با ئەو جێ خۆی خۆش کە لە ئاگر. ئەم حەدیسە دەهینەوە وەکو نمونە لەسەر حەدیسی متواتر. ئێ باشە ئەدی ئێمە مەلاین حەدیسمان هەیە ئەگەر گریمانە هەش بی یعنی خودی ئەهلی حەدیس دەڵێن کەمن. جارێک ئەم قسەیە خۆی لە خۆیەوە ئەمە تەفسیلی دەوێت. یعنی ئێمە طبعا دوای باس دەکەین مەسەن ئێمە با بڵێن سنە ئەوە قەولیمان هەیە فعلیمان هەیە تەقریریمان هەیە وەصفیمان هەیە ئێمە جارێک لەو چوار بەشە لەو چوار بەشە تەنیا بەشی یەکەم پەیوەندی بە چوە هەیە پەیوەندی بە بڵێن بابەتی متەواتر و ئەوەنە ئەویش کە بەشی قەولیە دووەم مەسەلەن بوون منە سنەی عملی سنەی عملی ئەسڵەن ئەمە هەر بە بە متەواتر گەشتوتەمە ینی زۆربەی سنەی عملی با حەدیسەکان ئاحادیش بن لە ناو کوتوبی حەدیس بەڵام کردەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم سەحابەکان گواستیانەوە بە تطبیق باشە ئەوجا ئێمە مەسەلەن متواتر متواتری لەفزیمان هەیە و متواتری معنەویمان هەیە ئەگەر بڵێن لەفزی با لەفزی کەمە ئەسڵەن ڕەئیەک هەیە هەر ڕەئی زانایانە مەسەلەن کە هەر نیمانە و هیچ لە بابەتەکەش ناگۆڕدرێت ها تەنانەت ئەگەر ئێمە بڵێن حەدیسی متواتر متواتر لەفزی ها نەک معنەوی معنەویمان زۆرە بەڵام متواتر لەفزی ئەگەر هەر گریمانە هەر نەشمان بی وەلە وەکو گوتمان هەندێک لە زانایان حتا متواتر لەفزی مثلا طبعا نەک 17 حەدیسیش وەکو ئەوان باسەکەن بەڵێ کەمن مثلا ئیمامی سیوطی کتابی داناوە ها ئیمامی مثلا خۆی ئیمام سیوطی دوو کتابی داناوە لەسەر بڵێن حەدیث متواتر ئێ کۆمەڵە حەدیث ئەبو جەعفەر الکەنانیە چێ ئەویش کتابێکی داناوە لەسەر حەدیث متواتر هینایانە یعنی 100 حەدیثێک مەسەل بەڵام هەر کەمە ئەمەش دەڵێن کەمە ئەو جەش ئەو حەدیثانە لای خۆیان متواتر لای ئیمام سیوطی مەرج نییە لای زانایانی تر متواتر بەڵام وەکو گوتم ئەسڵەن ئێمە ئەگەر فەرەزەن بڵێن کاکە هەر نیمانە لە ئەساسەوە بۆ ئەوەی سەری خۆمان نەیشینن ئێوە سەری خۆتان نەیشینن کاکە نیمانە کاکە ئایا ئەگەر گوتمان نیمانە متەواتری لەفزی یعنی معنەوەی ئەوە کەواتە سنە حجە نییە بۆی گوتمان ئەو ئەو گومانە پەیوەندی بە گومانی شەشەمیشەوە هەیە کە بابەتی حجیەتی خەبەری ئاحاد کاتی کە ئێمە بەڵگەی زانستی ورد وەکو گوتم بەڵگەی قورآن بەڵگەی حەدیث بەڵگەی عقل هەموو بەڵگەکان باسەکەین لەسەر حجیەتی خەبەری ئاحاد کەواتە ئەو کاتە ئەمن مشکلەم نامینی لەگەل حەدیث ئیلا دەبی متواتر بی کاکە بە هەر متواتر نەبی مادەم صحیحە ثابتە مەرجەکانی حەدیث صحیح تێدا ئێ تەواو پێویستم بە چیە بەوە نییە کە متواتر بی لە ئەساسەوە وەکو گوتم ئەسڵەن ئینسان مامەڵە لەگەل ئەخبارەکە بەوە بە مخبیرەکە نەک بە ڕێژەکە قەت چ جا نەبووە و کەس ئەمە هە لە ڕووی وەکو دەڵێ مامەڵەکردنی خەلک لەگەل ئەخبار خودی ئەو کەسانە وەکو باسم کرد هەموو مامەڵە دەکەن لەگەل مخبیرەکان لەگەل سەرچاوی خەبەرەکە لەگەل میزداقیەتی خەبەرەکە ئیتر ئەم کە با بڵێن ئەمە یەک بی یەک سەرچاوە بی یان دوو بی سێ بی یان زۆر بی یعنی زۆر لە بابەتەکە ناگۆڕدرێت بەڵکو بالعکس جار وهەیە زۆریشە بەڵام وەکو گوتمان ئینسان قەناعەت ناکە لەبەرەوە مزداقیەتی ئەو سەرچاوی خەبەر تەواو نییە یان مزداقیەتی خۆیانیان لەدەست داوە بۆیە طبعا ئەوانە بەڵگەکانی ئەوان بوون و حتمما نەتیجە و ئامانجی پشت ئەو گومانەش ئەوەیە بۆ ئەوەی کە حجیەتی خەبەری ئاحاد و بەڵگەیەتی خەبەری ئاحاد ڕەتکەنەوە و بڵێن تەنیا متواتر حجەیە متواتریش لەبەرەوە نییە تەنیا متواتر حجەیە ئەویش لەبەرەوە نییە لە دین یان ئەگەر هەجبی هەر زۆر کەمە کەواتە ئەمە سنە دەبی ڕەتکەینەوە و گومان خستنە سەر کوی گشتی سنت بەوەی کە چونکە وڵاچیە بە ئاحاد گەشت و تەمە نەک بە متواتر بۆیە تەبعەن ئەمە ان شاء اللە بڵێن کاتمان تەواو لە دەرسی داهاتوو بڵێن هەندێک بە تەفسیلتر دێینە سەر ڕەدی بەڵگەکانی ئەوان ئەو جەش دوای کەواتینە سەر گومانەکەی تر بە ڕوونتر و بە دوور و درێژتر و بە ورتر باسی حجیەتی خەبەری ئاحاد دەکەین یعنی بۆ ئەوەی کە ئەم بابەتە. بەڕاستی وەکو گوتم تەنانەت زۆر کەس کە لە موسڵمانان لە کەسانی مولتەزمیش گومانی هەیە لەسەر بابەتی خەبەری ئاحاد و حوجیەتی خەبەری ئاحاد و یان لە چ بابەتەک و یان لە تەنیا لە هەندێک بابەت ئیش پێ دەکرێ و یعنی ئەو مەسایلانە ئینشاءاللە ئەگەرچی وەکو گوتم ئەو مۆزوعە زۆر گەورەیە زۆر فرەوانە کتابی گەورەی لەسرە بڵێن بحوسی زۆر گەورەی لەسرە بەڵام ئەمە ئینشاءاللە هەوڵەدەین لە چەند دەرسێک ئینشاءاللە قسە لەسەر هەموو ئەو خاڵانە بکەین بە پشتیوانی خوای گەورە لە دەرسەکانی داهاتوو تەواو دەکەین ئەم بابەتانە وآخر دعوانا الحمد لله رب العالمین.